Hallo ihr Lieben, wie geht's? Alles gut? Alles klar bei euch? Slav Haurian, Video Kinue, la Lektion 4, Hausaufgaben Teil 3. La wane peshuta wa kurahenani jmar hashtman anjamda. امرو دست پیکن راهنانی جمعره نو کمستو میت پیشتر بس من کردو واتا لگلا رویشتن لگلا هاتن نومه نوین اینس اینه فعبغیدون ایگنسن زی دین دیالوگ فعبغیدون واتا دیدار کسیگ ببینی ergänzen Sie den Dialog. Am Dialog abe perkeno khoshistan. Hauk asankari bokrduin. Hast du heute Abend Zeit? Lerea banishane kope yavin wata walameki pozitiv einowa. Allein bale Bolle, katem her. Abebachi, ja, ich habe Zeit. Pass. Heute Abend Zeit. Serenge bitte den Haurian. Zeit bei Gauri und Nusrele Berwein Nawa. Die Zeit. Esa Walam Einawa. Ja. Ich habe. Rastei duater. Kommst du mit ins Kino? Duai awei kawut man bale kat man hea. Esa peshniar man. Peshniar man peakret. Ka chi chalakiek, chi karek anjamadre. Kommst du mit ins Kino, de legalma bo cinema, kino, das kino, lerea vasi peavin, watem vasi chie le kino, chi اوی من تیبگم هستکم اما به حال نسراوه چون که لولا ما باسی شوینکه اکات ناوی سینما که من پیله بوی لیره ابی پرسیاب که این وو واتر لکوه یا خود گر به شوی که تر لکی بدین و ما بستی لوی واس ما بستی وی لکم سینما بلام و دروستره ویلشه کینو لولام داله کینو پولیس کم کازا بلانکا نای فلیمکا کازا بلانکایا ایش پرسیارکا Wie viel Uhr? Laulam da alle 18 Uhr 30. Was ist das? Bam Shewea, Binus Nawa, Rostakan, Wabadua Yaka, Boybibi, Dialog. Die nächste Übung 9-2.
هاوريان ام راهنانه كي كلا راهنانه هر گرنگ كان كتواناي خوندنوي زماني الماني من درخه وزور جار تاقی کردنه وکان استکان زماني الماني بمشوية تایلی لیزن بشی خوندنه و شش پرسیاری یاو پرسیاره گلی فانشتالتونگز هینوائزه هاوری ما بس ل فانشتالتونگ وات مناسبه یک چالاکی یک که کومل خلق کو ابنو پیکوا چالیان به یکتر اکوی لوی و پیکوا پروگرام یک لو کاتیا لو روژیا لو سر لئیوار یا خود هر کاتیا بیت او پیوتر فانشتالتون کومل خلق کو ابنوا بون منا پیکوا سیران یک اکن اما پیوتر فانشتالتون لشوین یک کنسرتی موزیک پیشکش اکری پیوتر فانشتالتون و حتی او چالاک یعنی که به شیوه گروپ انجام ادرید پیوتر فانشتالتون فانشتالتون هین وایزه و حتی ئاگاداریەکان زانیاریەکان لەبارەی فانشتالتونگەکانەوە بۆی زانیاری وەرگرین لە چی کاتێک چی ڕۆژێک و چی شتێک پێشکەش ئەکرێ بۆ نمونە واس فیندن زی تسو ئاینس بیزێکس ئیم تێکس لەم شەش پرسیارە کە پێی یاوین کە داوامان لێ ئەکا لە هەر ڕستەیەکە ئێمە ئێرە بخوێنینەوە وەڵامێک بدۆزینەوە بو أورسانا ماركي غنزي في إن بايشبيل سيري جماريك أكين نوتي غنزي شتيش وورتا واتا وشا ساريك يكان خوششان شتيش وورتا واتا أو وشاني وشي ساريكين كا زانيار يكان بيونديان هي بو وشانوا شتيش وورتا بون منا نمرة 1 Sie möchten einen Krimi im Fernseher sehen. Krimi wata jinai. Wata tawanik imroi anjam adret polis badu adachuni piaka piotre krimi. Ale ewa tanwe lef televiziona فلیمک که پیوندی با فلیمک لبواری جنایی به ببینن ام تکست ابی بخوانی نوا لیروا تاوکو کتایی بوی بزانین او زانیاری که لی داوا کردوین لکویا هیا سرچاوی زانیاری که من ایره تیدی پارکرز وخنشاو تيدي باركرز ام كسيا زانياريا كان من بو اخوانيته و اتر ايا راديو بي يان هر شتيك بي او زانياريان من اياتي لدو شموا مونتاك بيس زونتاك چي شتيك و لچي شوينك و لچي كاتيكا پيشكش اكري وخنشاو واتا تماشای که هفته کب کم زنین چی ابوزره چی پیشکش کری وخن شاو شاو واته بینینی هفته کب هلو لویتا ایسه جمعه یکی با حل کردوین زنین لکوی دستی کتو هلو لویتا ایشا با وی دادی بیسن فانشتالتون گون فیو دی کومند وخا فیو اویش غاوز گزوخت سلاو خلکینا من دوباره باشترین مناسبتکانی هفته دهاتو فیو دی کومند ووخا کومند واتا دیت فیو اویش غاوز گزوخت واتا بو ایوا فیو اویش اکوزاتیفه لدوای فیو اکوزاتیف دی و اکوزاتیفه ایه ابید با اویش غاوز گزوخت حالم بشاردوه
aktiv beginnt die Woche am Montag um 17 Uhr im Stadtpark. Warte. هەفتەکەمان چالاکانە دەست پێ ئەکات لە دووشەمە کاتژمێر 17 ئیم شتات پارک. ناوی پارکێکە ئینلاین سکەیت ترینینگ کۆستن لۆس، خۆڕایی ڕاهێنانی ئینلاین سکەیت. ئەمە ئینلاین سکەیتە، خۆشەویستان سەرنج بدەن. ئەمە بەسی لەمە ئینلاین سکەیت ترینینگ ئەم ڕاهێنانەیە کۆستن لۆس خۆ بە خۆڕایی. ئیم هاوس دێ یوگند بگین ئوم نوینچێن و دی بەرازیل پارتی میت دی جێی فافا ئوند پاپ خۆک لە یوگند. هاوس دێ یوگند واتە ماڵی گەنجان دەست پێ ئەکات کاتژمێر 19 دی برازیل پارتی. ئاهەنگگێڕانێک بە ناوی برازیل پارتی لەگەڵ دیجی کە دیجی فافا اون پاپ ڕۆک پێشکەش ئەکرێ. تا ئێستا وەڵامی ئێمە وەڵامی ژمارە یەکمان دەست نەکەوتووە. با ئیدامە بدەین. فێن زێن ئۆداکینۆ تەلەڤیزیۆن یاخود سینەما ئیم ئاتلانتیک لۆیفت ئوم 20 و 30 دێ ئیتالیەنیشە فیلم بغۆت اون تولپن لە سینەمای ئەتلانتیک کاتژمێر 23 خولەک فیلمێکی ئیتالی بە ناوی بغۆت اون تولپن پێشکەش ئەکرێ. ئوم 20:15 کۆمت ئاوف RTL مۆردە گروپە ئاین کریمی میت نینا هۆس کەواتە کە لێرە وتی زیمشتن ئاینن کریمی ئیم فێن زێن زێن کەواتە ئێمە ئێستا زانین ئەها دووشەمە کاتژمێر 22:15 خولەک لە کەناڵی RTL فلیمێک پێشکەش ئەکرێ یاخود بەرنامەیەک پێشکەش ئەکرێ بە ناوی مۆردە گروپە. مۆردە واتە بکوژ، گروپە واتە چاڵ، چاڵێکی قوڵ ناوی بەرنامەکە یاخود فلیمەکەیە. کەواتە وەڵامەکەیمان دەستنیشان کرد کە پێشتر خۆی بۆی هەل کردوین. واتە 5 دانەی تر هەیە ئەبێ خۆمان بیدۆزینەوە. دوانیان بۆتان هەلەکەم خۆشەویستان، ئەوەی تری بەجێڵم بۆ خۆتان. ژمارە 2 زیهابن ئام دۆنەرستاک ئاب 90 و دغایسیش سایت. ڕۆژی پێنجشەمە ئێمە کاتمان هەیە کاتژمێر 19:30 خولەک. زاین ئەتوانین چی بکەین؟ کاتمان ئازادە، با بڕۆین سەیری ڕۆژی پێنجشەمە بکەین. ئەمە دۆنەرستاک زانین چی پێشکەش ئەکرێ. دۆنەرستاک ئیست غووە تاک، غووە تاک واتە ڕۆژی بێدەنگی، ڕۆژی ئارامی. گانس ئینشپاند، ئینشپاند واتە ریلەکس، زۆر گانس ئینشپاند بە ریلەکسی. گانس ئینشپاند سوور لەیزەر شۆو پلانێتن ئوم 19 و ئیم ئیماکس ئەڵێ زۆر بە ریلەکسی بۆ ئەمە فانشتالتونگێکە بە ناوی لەیزەر شۆو واتە نمایش بە تیشکی لەیزەر نمایش پێشکەش ئەکرێ. ناوی پلانێتن ئوم 19 و ئیم ئیماکس کاتژمێر 19 لەو شوێنێ بە ناوی ئیماکس. کەواتە ئەمە وەڵامی پرسیارەکەی ئێمە نییە چونکە ئێمە ئەڵێ لە کاتژمێر 19:30 هابن ویت سای ئۆدا دیس شاو ئالاسکا فۆن ئێرنست ئایس دیس شاو ئەویش جۆرە بەرنامەیەکە بە ناوی ئالاسکا فۆن ئێرنست ئایس
او نای او کسی که پیشکش یکا ایم غات هاوس فویا خوش ایسا غات هاوس واتا شاروانی ام 19:30 کستت نیکس نیکس واتا نیشت واتا هیچ خورایی کستت نیکس کواتا ولامی ژمارە دوو کە لێرەیە ئەڵێ زیابن ئەم دۆنەرستاک ئابنۆین سن ووە دغایسیش کەواتە بێت چی بنووسین ئێمە چی تێبینیکەین شتیش ڤۆرتە دیسشاو ئالاسکا غات هاوس فۆیە فۆر ئوم 19:30 ئەوە ئەو زانیاری سەرکیانەیە کە ئێمە ئەمانەوێ ڕستەیەکی تر زی مۆگن فیلم ئاوس ئیتالیەن ڤۆڤان ئێوە هەستان لە فلیمە فلیمی ئیتالیایی کوێوکەی ئا لێرەیە خوێندمانەوە خۆشەویستان فێرنزێن ئۆداکینۆ ئیم ئاتلانتیک لۆیفت ئوم چوانسیش و دغایسیش دی ایتالیانی شە فیلم بغوت اون تولپن کواتا ولامی جمار سی علی وو وان مونتاک اوم 20:30 اتلانتیک کینو او او ولامی که ایما شتیش ورطا باش خوشویستان ئەوانەی تر بۆ بەجێڵم بۆ ئێوە ژمارە دوومان هەل کرد ژمارە سێ پێنج شەش بەجێڵم بۆ خۆتان ئەبێت تێکستەکەم خوێندنەوە یەکەم جار وەڵام پرسیارەکە خوێندنەوە دوای ئەگەڕێن بە دوای ئەو زانیاریانەیە و خەت بەژێر یاهێنن دەستنیشانی ئەکەن دواتر لە بەرامبەریانە وەڵامەکان ئەنووسن ڕاهێنانی داهاتوو دواتر ئێست شویری گەڤۆرتە وشە گرانەکان ئاینس هورن زی ئون شپێشن زی ناخ ڤیداهۆڵن زی دی ئوبونگ با گوێ بگرین لە تۆمارە دەنگیەکە بۆ بەدوایە ئەبێ بیڵێینەوە شویری گەڤۆرتە فرۆشتوکست فرۆشتوکست دو Wie lange frühstückst du? Die Zeitung? Morgens die Zeitung? Liest du morgens die Zeitung? 22. Kostet 22. Das kostet 22 Euro. دوباره کنو با دنگی برس بیله نوا نومه چوی ویلش ورط زن فیوزی شویری کاموشانه بو ایوه گرانن قرسن شخایبن زی دغای لیرن کارتن اون ایبن زی میت اینه پارتنه اینه پارتنه اما بو کسی که کل لکرسا بی اوشانه که بو تان قرسا لسر کارت بینوسن و لگو کسی که ترا دوباره کنو راهنان انجام بن راهنانی دواتر افکتیف لیرنن این این لیرن گروپ لیرنن ماخت شپاس به شیوه گروپ فیربون چه جی هیا ایس افکتیف اوند زی لیرنن ایغا کورس پارتنا او دا پارتنا غینن کنن بلین به شیوه کی افکتیف به شیوه کی چروپر به شیوه کی زۆر باش بڵین فێر ئەبن و ئاشنا ئەبن یاخود کەسانی تر ئەناسن مانکان سوزامن بەشەر ئەتوانێ پێکەوە ئەم کارانە بکە ڤۆرتە لێرنن وشە فێر ببێ دیالۆگە ئویبن ڕاهێنانی گفتوگۆ تێکستە شخایبن ئەم کۆری گیرن تێکست بنووسرێن و
korrigieren, was der Halakan das nicht ankriegt, Rast bekriegt, Rast gibt neue Halakan. Lehren Karten schreiben und tauschen. Lesser Kart, Herbo Zaniari Tacho Schritan, Lehren Kart am Meer. Am Kartanek, Hitchi Lesser Nia, Aupeman Bibarste, Jausche Einusin, wa Peman Abe Berdawam. Wa Leher Schönek, Zani Musche Kaman Bildschotawa, Karta Kaderekin, Eichweninawa, wa Kurahenane Kaberdawam, Legalman Abe. Aupeman Lehren Kart, Zor Zor Basuda, زور زور آسایی گر کسی ازانه بردوام کامل و شیان رسته هی بیریت چه توا ام کارتانه بکره گرانیه بونه لیریاله 80 دانه و 6 یورو 95 سنت کامل و شو رسته لسری بنوسید و بردوام پی بکات ایر چه تدروا زور آسایی لمارکت ها نوی رسته که بیر چه توا بونه وی فیل کاست دست کارت که درکت بیخونه تو اینجا پرسیار که لفروشیار که زور زور سودی هیا اوبونگن اوز دن بوخ ویداهولون راه نانکن لکتبه که دوباره بکریتا اون فیل شپاس هابن وشتیگ ماخن زی اینن رگلمیسیگن ترمین فو ایغه لیرن گروپه اوز اوز ماخن تخین باره ورب واتا ریکون لسر ترمینک رگل میسی بردوام لیرن گروپا با گروپی فیربونکه پیکاو کاتی که ترمینکی دیاری کراو دانن بای بردوام پیکاو راهنان انجامن بم شوی حتی نکوتایی راهنانکانی وانه چوار لفیدیو دا حتو دست اکین با وانه کی نوی واس درس زین اما نوی وانه پنجم خوش ایستن یا درم سودی لیون بگرن فیل شپاس میت دن اوبونگن بیس بالد چوست